بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيدنا محمد سيد الأولين والآخرين وعلى آله وأصحابه وأتباعه وجاي أمته أجمعين إلى يوم الدين. ئازیزان و خۆشەویستان، لە شەوێکی تری جومعەی موبارەکە لە خزمەتی سیرەی پاکی پێغەمبەرا صلی الله علیه وسلم، الوردة العنبریە فی سیرە الحضر خیر بریە، کتێبەکەی جەنابی مامۆستای من دەرجاتی عالی بێ. ئەو سریانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حیاتی خۆیا ئەیناردن و خۆی بەشدار بوو تیایا، تەنها و تەنها بۆ دیفاع بوو لە خۆی پێغەمبەر و ئەسحاب و عیرز و ناموسی ئەسحاب و شاری مەدینە و کەمکردنەوەی مەترسی لەسەر مەدینە و موسڵمانان و ئەسحاب. یعنی شتێک نەبوو پێغەمبەری خوا نعوذ بالله زوڵم کا یا ستەم کا یا لە خۆوە هجوم کاتە سەر کەسانێکەوە بێدیفاع بن، بێچەک بن، کەسانێکەوە زوڵم دەکەن، ستەم دەکەن، پێغەمبەری خوا هجومی نەکردووە سەر ئەوانە، بەڵکو پێغەمبەری خوا ڕێزشی لێگرتوون، حورمەتی لێگرتوون. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تەنها و تەنها حەرب و شەڕ لەگەڵ ئەوانە کردووە کە ئیعلانی شەڕ و حەربیان لەگەڵ پێغەمبەرا کردووە، کە هەمیشە و دایم مەکر و کەید و حیلە و فێڵیان بووە بەرامبەر پێغەمبەر صلی الله علیه وسلم. هەوڵیان داوە پێغەمبەر تیرۆر کەن، هەوڵیان داوە جوێن بە پێغەمبەر و کەسایەتی پێغەمبەر بڕوشێن و تیرۆری کەن، هەوڵیان داوە ئەسحابەکانی پێغەمبەری خوا تیرۆر کەن، هەوڵیان داوە مەسەلە دزی لە شاری مەدینە بکەن، قطاع الطریق بن. ئەمانە پێغەمبەری خوا شەڕی لەگەڵا کردوون. ئەینا چەندەها خەڵک بووە موشریک بووە، چەندەها خەڵک بووە مەسەلە یەهود بووە، گاور بووە، ڕێزیان لە پێغەمبەر گرتووە، پێغەمبەری ڕێزی لێگرتوون. یەکێتر لەو سریانەی کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە حیاتی خۆیان ناردی بۆ ئەبو سوفیان. طبعا ئەبو سوفیان هێشتا موسڵمان نەبوو، ئەمە لە دوای غەزای ئەحزاب و ئەم سریانە پێغەمبەری خوا ئەینارد بۆ دیفاع لە خۆی و ئەسحابەکانی، بەرگری. سریەی عەمری کوڕی ئومەیە الضمری یا ضمیری، بەهەرحاڵ ئەم سەحابەی پێغەمبەری خوا، پێغەمبەری خوا ناردی بۆ لای ئەبو سوفیانی کوڕی حەرب لە مەککە. بۆ ناردی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم؟ لەبەرچی پێغەمبەری خوا عەمری کوڕی ئومەی ضمری نارد بۆ ئەبو سوفیان؟ ئەبو سوفیان خەزوری پێغەمبەر بوو. ئوم حوبەیە کچی ئەبو سوفیان بوو کە لە هیجرەتا مێردەکەی بوو بە نەسارا و گاور، مرد هەر لەوێ بە گاوری لە حەبەشە. دوای کە گەڕانەوە بۆ مەدینە پێغەمبەری خوا مارەی کرد بۆ ئەوەی کەوا دۆستایەتی و خزمەتی لەگەڵ ئەبو سوفیانە بکا، ئەو حقد و بغزە نەمێنێ لە بەینی پێغەمبەری خوا و لە بەینی ئەبو سوفیانە. یعنی پێغەمبەری خوا دایما دەستی ئاشتی، دەستی سەلامەتی ئەمانەی درێژ کردووە بۆ دوژمنەکانیش، بەڵام دوژمنەکانی هەمیشە و دایم لە پلانا بوون پێغەمبەر تیرۆکن، کەسایەتی پێغەمبەر تیرۆکن صلی الله علیه وسلم. ئەبو سوفیان پێش وەقت چەند کەسێکی نارد بۆ تیرۆری پێغەمبەری خوا. یەکێک لەوانە کە بە غەدر ناردی پێغەمبەری خوا تیرۆر کا، کە خنجەرێکی لەبەر هەڵگرتبوو، شاردبوویەوە، هاتوو بە حساب مسوڵمانی بۆ ئیمانی هێناوە، تێکەڵی ئەسحابی پێغەمبەری خوا بووە لە ناو مەدینە. پیاوێکی ناردبوو بە خنجەرێکی ژەهراییوە بۆ مەدینە، پێغەمبەری خوا و ئەسحابی پێشوازیان لێکرد، مسوڵمان بوو ئیمانی هێناوە، بەڵام پێغەمبەری خوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى، پێغەمبەری خوا هیچ شتێک لە خۆ ناڵێ، بە ویست و ئارەزووی خۆی ناڵێ، هەموو شتەکان و وتەکانی پێغەمبەری خوا وەحی پەروەردگارە، خوا ئاگادارێکە، علمه شدید القوى. پێغەمبەری خوا ئەو پیاوەی بینی، فلما رآه النبي صلى الله عليه وسلم قال إن هذا ليريد غدرا، ئەم پیاوە غەدرێکی لە بن کڵشکایە، لەسەر لە ژێر سەرایە، ئەیەوێ پەنێ بە خیانەتێ بکا، ئەمە فێڵێکی بەدەستەوەیە. ئوسەیدی کوڕی حوسەین گرتی، یەکێک بوو لە جەماعەتی یاریدەرەکان ئەنسار، فەرمووی پێی، فەرمووی چیت پێ وەرە. خۆی نەدا بە دەستەوە، وتی هیچم پێ نییە و من پیاوێکم موسڵمان بووم و ئیمانم هێناوە و بڕوام بە پێغەمبەر هێناوە و. ئیتر بۆ سیقەم پێ ناکەن مانە فەرمی نەخێر من هەرە پشکنم. پشکنی خنجەرێکی پێ بوو ژەهراوی کە ئەچووە پشتی پێغەمبەری خواوە فرسەت بێنێ بیکا بە پشتی پێغەمبەری خوا. بەڵام خوا وەعدی داوە، وەعدی خوا إن الله لا يخلف الميعاد والله يعصمك من الناس. خوا پێغەمبەری خوا فەرمووە ئیتر تۆ پارێزراوی. بۆیە لە دوای ئەو ئایەتەی پێغەمبەری خوا حەرەسی بۆ خۆی دانا. هیچ کاتێک پێغەمبەری خوا حەرەسی نەبوو صلی الله عليه وسلم. پارێزراو بۆ پێغەمبەری خوا لە پلانی گاور و جوولەکە و مشریک و کافرەکان. ئوسەید فەرمی ئەمە چییە بەدەستەوە؟ کورە وتیەوە بۆ دیفاع بۆ هینی خۆم بکەم. فەرمی ئەخۆم بۆ دیفاع نابێ، ئەمە ژەهراوییە. پێغەمبەری خوا فەرمی وصدقني ما أنت، ڕاستم پێ بڵێ تۆ کێی؟ قال وأنا آمن، کورە من پیاوێکی ئەمینم، پیاوێکی ڕێک و پێکم، بەخوا هیچ منە ژێر سەرا نییە. پێغەمبەری خوا فەرمی نە. فأخبره بخبره فخلى عنه النبي صلى الله عليه وسلم. لە دوای ئەوەی کە پێغەمبەری خوا زانی، تەبعەن خەبەری پێدا، فەرمی من پێغەمبەرم ئەزانم، خوا پێمەڵێ بۆچی هاتی، چۆن کۆبوونەت کردووە، کێ ناردوویتی؟ لە ئەخیرا وتی یا رسول الله من درۆم لە خزمەتی جەنابتا کرد، من بۆ کوشتنی تۆ هاتووم، من بۆ تیرۆری تۆ هاتووم و ئەبو سوفیان ناردوومی. دەی پێغەمبەری خوا فەرمی ڕاستە گاوازی لێ بێنتەوە مەیکوشن. پێغەمبەری خوا عەفوی کرد لەگەڵ، فەرمی با ڕێگە بگرێ دەبێ بڕا، ئەگەر بە ڕاستی مسوڵمانی با مسوڵمان بێ، بە ڕاستی مسوڵمان نابێ با ڕێگەی خۆی بگرێ وازی لێ بێنێ، مادەم ڕاستی وت لەگەڵمان. بەڵام پێغەمبەری خوا یەکسەر یەک کۆمەڵە کوڕی جەربەزە و ئازای نارد بەرەو مەککە بۆ تۆڵەسەندنەوە لە ئەبوو سوفیان. ئەبوو سوفیان یەکەم جاری نییە، چەندین جار ئەسحابی پێغەمبەری خوا تیرۆر کرد، هەوڵی تیرۆری پێغەمبەری خوای دا، خەڵکی ئەگرت بەکرێ. ئەوە چەندەمین جاری بوو کە پێغەمبەری خوا خەڵکی ئەنارد و پێغەمبەری خوا ئەیدۆزیوە و هەستی پێکرد و ئەی کەشفێ کرد کە ئەمە تیرۆریست هاتوو پێغەمبەری خوا تیرۆر کە. بەڵام پێغەمبەری خوا ئەگەر مسلمان نەبوونە ئازاد دەکردن و ئەیناردنەوە. پێغەمبەری خوا بعث عمر بن أمية الضميري ومعه سلمة بن أسلم إلى أبي سفيان. دوو صحابەی نارد، دوو کوڕی ئازای جەربەزە ڕەزا و ڕەحمەتی خوایان لەسەر بێ، فەرمی ئەڕۆن بۆ لای ئەبو سوفیان، ئەڕۆن بۆ لای ئەبو سوفیان، وإن أصبتما منه غرة فقاتلاه، ئەگەر یەک نوقتە زەرەری لێدان یان پەڵەیەکتان لێکەو لەلایەن ئەبو سوفیانەوە بیکوژن، یەک سڵی لێ نەکەن بیکوژن، بڕۆن بۆ لای شەڕی لەگەڵا مەکەن پێشا پێی بڵێن ئیتر بەسە ئەم خیانەتە، تاکەی تۆ خەڵکە نێری بۆ کوشتنی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، ئەگەر پەلاماری دان ویستی بتانکوژێ ئێوەش تۆڵەی خۆتان بکەن. ئەوانیش ئەصحابی پێغەمبەری خوا ئاوا بوون، بۆیە بۆیە جوێندان بە ئەصحابی پێغەمبەری خوا ئینسان کافرە بێ پێی، یعنی پێغەمبەری خوا بۆ ناو ئاگر بیناردنا نەیانەفەرموو ناڕۆین، ئاخو ناو مەکە ئاگر بوو، ناو دوژمن بوو، دوژمن تینوو بوون بە خوێنی ئەسحابی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. پێغەمبەری خوا فەرمی کێ و کێ ڕا؟ زیاد لە 100 سەحابە فەرمیان ئێمە ڕۆین یا ڕەسوڵ الله. فەرمی نا ئەو دوانە ڕاڕۆن، ئەو دوانەتان ئەڕۆن بەلای ئەبوو سوفیان پێی ئەڵێن ئیتر بەسە، ئەگەر شەڕی لەگەڵا کردن یەک پەڵەیتان لێکەو، یەک پەڵە لەلایەن ئەبوو سوفیانەوە غڕەیەک پەڵەیەکە، شەڕی لەگەڵا کردن شەڕی لەگەڵا هەم بیکوژن. پێغەمبەری خوا فەرمی ئەفەرمێ عەمر ڕۆشت گەشتە مەکە لەگەڵ سەلەمەی کوڕی ئەسلەمە، ڕۆشتن تەوافی بەیتیان ئەکرد بە شەو. معاویەی کوڕی ئەبو سوفیان بینینی، فأخبره قریش، قریشی ئاگادار کرد بە مەکان و بەشیان، فخافوه وطلبوه، ترسان وتیان ئەم دوانە هاتوون ها لەوە چیە یەک بە یەکمان ئەم شەو بکوژن. سەنادیدی قوڕەیش، گەورەکانی قوڕەیش هەموویان تیرۆر کەن. ئەم دوانە چۆن هاتوون؟ چۆن هاتوونەتەوە؟ وكان فاتكا في الجاهلية فحشد له أهل مكة وتجمعوا فهرب عمرو وسلمى. ئەفەرمێت ئەهلی مەکە تەجەمعیان کرد و جێشیان لێ خڕ کرد و وتیان ئەبێ ئەم دوانە بگرین بیکوژین لەبەر خاتری ئەوەی ئەمە هاتوون بۆ تیرۆرکردنی ئێمە. بەڵام ئەوان دوای تەواف خۆیان شاردەوە لە ئەهلی مەکە، بەڵام لە ڕێگا کە لە دەرچوونا گەشتن بە عوبەیدوڵای کوڕی مالیکی تەمیمی، یەکێک بوو لەوانەی کە زۆر دژی پێغەمبەری خوا بوو صلی شەڕی لەگەڵا کردن، ئەمانەی شەڕیان لەگەڵا تا کوشتیان. و گەشتن بە دوو نوێنەری تری قوڕەیش. کە جاسوسیان لەسەر ئەمانە کرد، بە هەمان شێوە یەکیان کوژران و ئەوی تریان مەسەلە کە جاسوسیان ئەکرد لەناو شاری مەدینە، یعنی چون بۆ مەدینەوە هاتنەوە جاسوسیان لەسەر پێغەمبەر ئەسحابەکە. بەهەرحاڵ عەمر گەڕاوە بۆ خزمەتی پێغەمبەری خوا لەگەڵ سەلەمەی کوڕی ئەسلەمە، خەبەرەکان بۆ پێغەمبەری خوا باس کرد. پێغەمبەری خوا ئەفەرمێ زۆر پێکەنی بە ڕووداوەکە کە ئەوان دوو نەفەر تاقە دوو نەفەر هەموو ئەهلی مەککەیان هێناوە زەلزەلە و حەشۆکە و ترس و بێمی قسە دڵیانەوە. یعنی ئەمەی کە پێغەمبەری خوا کردی، ئەم سریەی کە ناردی، تەنها و تەنها وەکو تەمبێکی ئەبو سوفیان بوو، وەکو تەمبێکی قوڕەیش بوو، ئیتر بەسە ئێمەش ئەتوانین خەڵک بنێرین بتانترسێنین و حەق و تۆڵەی خۆمان بکەینەوە. ئەمە یەکەم جارتان نییە، هەر ڕۆژە و کەسێکە نێرن بۆ تیرۆری سەحابەیەک، بۆ تیرۆری هاوڕێکانم، بۆ تیرۆری مناڵەکانم، بۆ تیرۆری خۆم. پێغەمبەری خوا ئەم برقەی پێدان، ئەم خەبەرەی پێدان، ئەم کاغەزەی پێدان کە ئیتر بەسە، ئەمە ڕیسالەی پێغەمبەری خوا بوو، ئیتر بەسە ئێوە لەمە بێدەنگ. ئیتر ئەم سریانەی پێغەمبەری خوا تەنها و تەنها بۆ تەنبێی قوڕەیش و کافر بووە تا حودەیبیە. لەمە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە دوای ئەم سریانە ڕۆژ بە ڕۆژ مسلمان زیاد دەکرد و هەیبەت و سیمای مسلمانان پێغەمبەری خوا لای کافر زیاتر ئەبوو و ترسیان زیاتر لێنیشت تا ئەو کاتەی پێغەمبەری خوا فەرمی ئیتر من ئەو کاتی وە هاتووە بڕۆین بۆ عومرە، بەڵام نەک بۆ شەڕ، بچین بۆ عومرە، عومرە بکەین. ئەسحابەکانی ئاگادار کرد و فەرمووی بە هەموو ئەوانەی کە ئەعراب بوون، ئەعرابەکانی ئاگادار کرد، فەرمووی ئاگادار بن لە ڕۆژی دووشەممە لە مانگی زیلحیجە بە ئیزنی خوا ئێمە ئەڕۆین بەرەو عومرە لە ساڵی شەشی کۆچیە لە ڕۆژی دووشەممە مانگی زیلحیجە فەرمووی ئەڕۆین بۆ عومرە. ئەعراب ئەوەی تەبعەن دیارە بە تەواوی موسڵمان نەبوون ئەعراب، قورئانی باس دەکا الاعراب اشد کفرا و نفاقا، بەڵام تیایشیانا بوو زۆر موسڵمانی چاک بوو، زۆرێک گیان جان بەخوا ئەبرا ئەمە ئیش و کارمان هەیە ناین و وەکو ها ئەمە پێغەمبەر خەریکی چیە و بۆ کوێ چیە و بەهەرحاڵ نەهاتن لەگەڵ پێغەمبەری خۆمان صلی الله علیه وسلم و هەندێکیان ئامادە بوون. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بە خۆی و 1400 ئەسحاب و بێ سیلاحی شەڕ، تەنها ئەو شمشێرە کە هەموو مسافیرێک لەو سەردەما چۆن ئیسا زۆرێک مەسەلەن دەمانچەی پێ یان لە سەفەر و شتانە بۆ پاراستنی خۆی، ئەوانیش تەنها شمشێرێکیان پێوی تر سیلاحی شەڕ و شتی شەڕیان نەبردووە، بۆ شەڕیش نەچوون. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمووی ئێمە ئەڕۆین بۆ عومرە، عومرە ئەکەین بۆ شەڕ ناچین. جا ان شاء اللە بۆ جومعەی داهاتوو لەسەر پەیمانی حودەیبیە و و سوڵحی حودەیبیە ئەڕۆین بە ئیزنی خوای تبارک و تعالی. خوای گەورە لە هەموو لایەکمان خۆش بێ و لە هەموو لایەکمان ڕازی بێ. خوایە لەبەر خاتری پێغەمبەرە نازدارە یا ربی خوایە لە دنیا و لە قیامەتا بە عیزەتمان کەی یا ربی خوایە زەلیلی بەردەستی دوژمنمان نەکەی یا ربی خوایە لێت ئەپاڕێینەوە ئەم مجلسەمان لێ قبوڵ کەی یا ربی خوایە لەو کەسانە ئەژمارمان کەی حسابمان کەی کە پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ناویان تۆمار ئەکا بە ئەهلی سڵاوات، ناوی خۆیان و باوک و دایکیان خوایە خۆمان و باوک و دایکمان لەو کەسانە بین یا ربی خوایە بەر تکا و شەفاعەتی پێغەمبەرمان بخەی بە ئیمان و بمان ژێنە بە ئیمان و بمان برێن بە ئیمان و زیندوومان کەرەوە ئیسلاحی حاڵی خۆمان و خانەوادە و ماڵ و منداڵ و وڵاتمان بکە لە بەڵا و وەبا و نەخۆشی و ناخۆشی و فەقیری و هەژاری و داماوی قەرزاری بمان پارێزە موحتاجی مەرد و نامەردمان مەکە یا ربی خوا شیفای دڵ و دەروون و جەستە و ڕۆحی هەموو لایەکمان بە یا ربی خوا لێت ئەپاڕێینەوە شیفای نەخۆشەکانمان بە شیفای نەخۆشەکانی ماڵمان بە شیفای نەخۆشی خەستەخانەکانمان بە شیفای ئەو نەخۆشانە بە کە داوای دوعای خێریان لێ کردووین چ لە ناوەی وڵات دەرەوەی وڵات ئەهلی مزگەوت و غەیری ئەهلی مزگەوت یا ربی خوایە شیفای عەجل و پلەیان بۆ بنێرە زەلیلی سەر جێگایان مەکە خوایە شیفای عاجل و پەلەش بۆ خۆمان و نەخۆشەکانی خۆمان و ماڵ و مناڵ و تەواوی موسڵمانان بنێرە یا ربی خوایە ئەوەی منداڵی نیە منداڵی ساڵحی بەرێ ئەوەی هەیەتی و ساڵحی خوایە بۆی ساڵحکەی اللهم صل وسلم وزد وبارك على سيدنا محمد صلاة تكون لك رضاء ولحق أداء ولعلم ظاهرة الباطن شفاء ودواء آمين آمين وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه.